ئێمە باسی باشترین دروستکراوی خۆی پەروەردگارەکەین. بەڵێ، ئەوەی کە دروستکراوە فی ئەحسەنی تەقویم لە باشترین جۆر و شێوەیە. ئەو دروستکراوە بۆ کارێکی تایبەت و نێردراوەتە سەرزەوی بۆ تاقیکردنەوەیشی کاتی و دیاری کراوە. دوای تەوابوونی مدەکەی ئەگەڕێتەوە بۆ مەنزڵ و شوێنی ڕاستەقینەی خۆی. باسی مرۆڤەکەین لە زنجیرەیە ئەمانەوە بزانین ئێمە کرێت چی لە مرۆڤەوە فێربین یا ڕاستروایە بڵێم ئێمە کرێ چی لە خۆمانەوە فێربین. سەرەتا لە تەمەنی مناڵەوە دەست پێ بکەم. ئەو دەسی کاتێک تۆی گیریت دەستی مناڵێک کاتێک لەناو دەستایە، ئەگەر تێو دەسە چاور بێ یا شیلاوی بێ بار جۆرێک بێت، ئەو دەسە پردی پەیوەندی نێوان تۆ بەهشتە. واتە چۆن ئەو دەسە پەیوەندی هەیە بایندەوە. ئەو دەسی سەر ناو دەسی توایە، سبەینێ ئەکرێت پێنووسێک بەدەسەوە بگرێ، ئەشکرێت چەکی بەدەسەوە بێت، ئەکرێ خەریکی ساڕێشکردنی برینی خەڵکی بێت و ئەشکرێت دەرزیەکی مادی بێۆشکی بەدەسەوە بێت، ئەکرێت کتێبێکی ئاسمانی و تەسبیحێکی بەدەسەوە بێت، ئەشکرێت بەرزکرابێتەوە لە کەسێک و بیەوێ بە زوڵم لە کەسێک بدات. ئێوە دیارییەکەن ئەم دەستی مناڵانە سبەینێ چیەکرێن بەدەستیانەوە، بە وریایی و مامەڵەیان لەگەڵا بکەن، بزانن چۆن کاتیان هێنێ. گرنگتر لەوەی کە تێریانەکەن ئەوەیە کە پەروەردەیان بکەن. جارێت کابرایەکی پیرەدا بەلای کەسێکی بازرگانە، سێرەکە شەکەتەوە ناو سیارەکەیە پاڵی داوەتەوە. ئەڵێ سیەکڕم بووە هیلاکی، ئەڵێ مامە تۆ توزانی ئەو من هەفتەیەکە بەبەردەوامی لە کۆمپانیای خەریکی ئیشم. ئەڵێ ئەم تاوەرانەی تۆن؟ ئەڵێ بڵێ. بەزەم هەفتەیە باری تازەمان بواتبوو، خەریکی پرۆژەی تازە بووین، ئیشمان هەبوو. ئەڵێ ئەم هەفتەیە هیچ گرنگی دابە مناڵەکانت. ئەڵێ نەوەڵا فریانەکەوتم بۆ ئیش و کاری کۆمپانیاوە. لە ڕۆڵی جیان تۆ 20 ساڵی کە ئاژیت؟ دوای تێک ڕای ئەم تاوەر و باڵەخانانە وەکو جوێزی ساخ جێڵی بوو ئەو دیبوو لێ ئێستا و فێری ناکەی چۆن تەعاملی لەگەڵا بکە. ئێوە هەمووتان، ئێوانەی کە زیاتر لە خەمی تێرکردنی مناڵەکانتان وەک لە خەمی پەروەردەیانە بن، ئایا زانن تێک ڕای و پاروچەرۆت و سامانی کە کۆیەکەنەوە لە دواییە بەساغی بۆ ئەوانی جێڵن؟ دیکەواتە تاوێ لە کاتی خۆتان بن بە گرنگیدان بە پەروەردەکردنیان و زیاتر گرنگی بدەن وەک لەوەی گرنگی بدەن بە تێرکردنیان. ئەوەندەش بزانن مناڵەکان لەگەڵ گەورەبوونی تەمەنیانە ویست ئامانج حەز پرسیارەکانیان گەورە بێت. ئەبێ ئێوەش وەڵامەکانتان بە حەجمی گەورەبوونی ئێوانە لەگەڵیانە گەورە بکەن و لەگەڵ گەورەبوونی ویستەکان ئێوانە لێیان تێبکەن. دایکی ئازیز، وریابە گرنگتر لەو گوڵۆ ئینجارانەی کە لە ماڵەوە گرنگی پێدەیت و ئیهتیمامی پێدەی، ئەگەر ئاوی نەدی مودەیەک بەلایە نەچی لەبەر نەبوونی ئیهتیمام ئەمرێت. هەر ڕووکەکان نین لەبێ ئیهتیمامی ئامرن، مرۆڤەکانیش کاتی ئیهتیمامیان پێ نادرێت ئەمرن. باشە، باە سەبینە سەر کەسێک کە وردە وردە تەمەنی پێگەیشتووە و ئێستا پێوترێن گەنج. وریابە ئەم تەمەنە کاتێک خەڵکی ناوێ بن بە گەنج و گەنجینە زۆر جار باسی واکەن. وریابە نێوە لە تەمەنی گەنجیان بزان ئەم گەنجێتیە چۆن سەرفەکەن و پێغەمبەری خوا سەڵ الله عەلەیهی وەسەلەم زۆر گرنگی داوە بەوەی کە ئێمە ئەم گەنجێتی لە شتێکی باشە سەرفکەین، وەک ئەفەرمون لەوانەی کە لە ڕۆژی قیامەتە لە ژێڕاشەی خۆیان شابوون نەشافی عیبادەتی الله، گەنجێکی گەنجێتی خۆی سەرف کردووە لە عیبادەتی خۆی پەروەردگارە. زۆر گرنگی دراوە بۆ تەمەنە. من لێرە قسانە ناکەمەوە، بەڵکوم شتێکی کەت پێ بڵم. تۆ کاتێک لە تەمەنی گەنجی ئایت پێویستت بە خیبرێ. ئاڵێ نەستێ شوێنی کارە لە چەند ساڵ خیبرەت هەیە؟ لە ڕاستیە بۆ وەرگرتنی خیبرە پێویستت بە ژماری ساڵەکانی تەمەن نییە. ئەسڵەن و بیدۆزەی بە تێک ڕایی هەڵەیە. گەت تا ئێستاش وا تێگەیشتین کەسێکی خیبرەیە بە ئیلا بێ کۆمەڵێ ساڵی تەمەن ببرێ کەواتە هیچمان نەکردو لە مرۆڤایەتی. خۆگەم مرۆڤایەتی بۆ تێگەیشتن لە کارێک بۆ هەنگاوێکی نوێ پێویستی بکردایە دیسانەوە خۆی خیبرەی بکات، ئەو کات هەرگیز پێشکەوتن لە دایک نابوو. چینەکان قسەیەکی زۆر جوانیان هەیە، ئەڵێن ئێمە بۆ واخوێنینەوە بۆی هەڵەی گەلانی پێشوو دووبارە نەکەینەوە. واتە نامانەوێت ئەوەی ئەوە بکەینەوە بۆی خیبرەی ئێوان وەرەگرین. زۆر گرنگە تۆ سیری خەڵکی بخوێنیت، واتە ژیان نامەکەیان. بۆچی؟ چونکە ئەو کاتە تێگەی کە پێویست بەوە ناکات ئەو هەڵانەی کە ئەوان کردوانە تۆ دووبارەی بکەیتەوە. تۆی خاوەنکار کاتێک گەنجێ دێت بۆ لات کە خیبرەی زۆر نییە بەڵام تاقو و توانایەکی زۆر باشی هەیە، مرجی هەموو کاتێک بە دوای ساڵەکانی خیبرەیە بگەڕیت. سیری و تاقو و توانایە بکە، چونکە زۆربەی جار ئیبداع لەم کەسانەیە بەدیەت.
بکورتی پختیم و پتان برم جانی مرو فکن آوان فیریم کردو بزمانی حالا آوان پیوتوین پیویز نه که همو آنی خالصی دوباره بکنوا بالکو سود لازمونی آنی که ورگرنو لتمانی چی کما خبری خیزور بخوتن کوب کنوا لگلا وشا هر مرو فکن پیمانالات همو جاری اسکانی بیکاری راز نین همو جاری یک و یک دو نه که هندیک جار زور زیاد لدو کات کاتیک مروفی عقلوجی لگل مروفی کی ناشتو چالاکه که گریت اکریت پیکوا کارک پروژه بکن که جیانی تیغ رای خالتش بگرد و کو کسی بته هی حالگیرسانی شورش کو جیانی تیغ رای نتوی که گره کسی یکم که محرک بوا بیا لجیانی مروفی کانه و فر بین اکریت تو زور زیاد لجماریک کاریگر بید اگر چی یک کسی شد لش تسرن زرکش کان کلم مروفی کانه و فر بین جارك تاوم كود بيكي لتوجيني وكان كالسر كساني سر كوتو كرابو مقابلي زوريك لو كساني انكربو كخواني بزنسي خوايانو وسر كوتوبون برسياري وان ليكر كا يكم كاري قرترين هو كاري سر كوتن تان تشيبوا لراسيات شاوري ومكر زوري شان باسي مادب كان ياخد باسي هوب كان كا هلكي باشي انبو الكوتو بلان بمسير بو كزورينا باسي وان اكر يكم هو كاري سر كوتن بريتيبو لعلاقات بيوندي تینه گیشتی میکرد جار تابه تا هاتیش حرکم خوند او امروانه باسی وانه کرد که اگر تو خوانی پیوندی کی باش میل خال لگل خال چیا زودتر آبیتا کسی خوان کاری خود بی زودتر هر البو رخس اندرد خالق زودتر یارم تی داد خالق کمتر رگرید لیه کات بونی علاقه کی باش لگل مرو فکانی که کرو کی سرکوت نی توی وی توی مرو وریابه خوانی زودتر این علاقه باش بلگل وانی که بیگم آن بهم جوره باسانی سرکوت معظم رحمتی لبه زوجانی علیت علیت او فرمان بریل ناو کمپانیا که هولی سرکوتنی و آنیکه دکات خویی به بروسر و برواد و آنیکه دستی بودانن خوگر خوانی علاقه کی باش نبه و آنیکه رای کش نخواره و خوانی علاقه کی باش بن گرتانه به جیانه کی باش تانه ایکی کلوش تانه که جیانی مروفا کنه و به فیر بین رخص نیو کاتانه که مروفای کات ابینی کسیک لطمانش کما کمال کاری زوری کردو. اندل علمان هم گفته بکنیم بچمرین و برای اول دکی مصالح تمرکز کنیم. روزین و سینی شصلا پای برکه بید. برای ایمو اصلا مستحیله. بله مگوی بلید خوای پروردگار برکتی خصوتم کاتو. بله. ابد فیر بین مرو وکان اکری زور زیاد استود ببینن لکات کانی خویان. به مرجک زکاتی کات کنن بن. و هت وکاتی کتوه تپیز زکاتی بید. زکاتی کات چیه؟ بریتیل ویکی غلایب کیتو. بشه کی با خداوند. لبرام بروی کتوی خل خاندو با عبادت و بشه کی با خالچی چاک کردنی تو لگل خالچیه بیگمان او بشه که لزکاتی و کاتی کتوه تا بوی گر تبید کاتد لجیوی دریش بید آلان دعای اون با مکت منم دریش بید دعای اون با کت منم پام بی و حتی منم بر برکت بی اگر تیو تمن بر برکت بی زکاتی بده بشه کی دیاری که وی که با خواهد داد نوا میده بو میده با کسی تر او بشه که کاتی تعات و عبادت نیش کردند تا او بشه شی که داد نوا با او کاری خالچی با واجب لسشانی خودی بزنه که پیوسته او کاری هم کید اما جبریتی لزکاتی کاد بای با وریعی و معمالی لگلاب کن گوتشتیش جوریتی مروفا کنه اگر ایما روانینی مروفا کن برام بر سرکوتنو برام بر خویان لسلم بنامه ایم مروفا کن دعبش کن جوری کن هن که بردوام هولو دن سرکوتو بن او آنشی که لنزی کنه نیرمتیانه دن اما باشه هاو بله من بید جوری شان هن ایشان بذبی دنب نیشن بلن ماشاءالله فلان کس کسی کی باش و سرکت ماشاءالله فلان کس ایمان داره ماشاءالله فلان و قوی اصلا ایشی او نبکه و با ایمان کی زیاب کرد ایمان یزید و ینقص یزید بالطاعة و ینقص بالمعصية ایمان زیاکا و کمکا زیاکا بطاعت اخوا کمی شکا با احسان بتوان ابینی و دانیشو بس ماشاءالله ایمانی خالتیه که و قوی او با ادروز نکرده بکه و با طاعت اخوا پروگر زیاب کرد و توان کانی کم کرد و تعبش ایمان کی زیاب کرد بخالتش الله ما شاء الله سركوتو وقويك إشي أو نبيته وباخو سركوتو بيت أما أنا قريف الدروس كانوا سارت كانوا جوري كشمان هي كما ترسي دارن أو أنا كأصلا بس خمي خوانا واتلجياني خوانا خمي كسي كاني بيوا يرخوي سركوتو بيه لبي نفس سركوتني خويا قر تيجرا يا ماني كبينة إخوار وبيان رخينة كشينية لهرس جوري كما ترسي داتر كسي كا كأصلا رقي لي بس سركوتني شيل أبي وكاك رازو عمرو في وهاي بله مروفه که که با طاعتی لجیانی خوی بیزار بو اصلا تعاملی وانی کش بیزار بو پیوه کزی عده پیوه اصلا نگل بالا دانشی باسی پلام که باسی امانس که باسی غایب که باسی اوپی که تو پیوی سعوب دی برنامه تا بیشو نیش بکی ایمان زیاب که طاقتی چی لقصانه تو اگر اتوید مروفه که باش بی لجوری یکمیان با هولی سرکوتن با بودینت با دنیات
و هولی سرکوتنی وانی نزیکی شد با کلگالتان.